بەگوێرەی سەرچاوە نافەرمیەکان نزیک بە 1 میلیۆن کەس لە خەڵکی عێراق لە ئەمریکا دەژین، کەچی سەرەڕای ئەم ڕێژە بەرچاوە لە ماوەی 2 ڕۆژ دەنگدان بۆ پەرلەمانی ئەو وڵاتە لە 18 ولایەتی ئەمریکا و لە 90 بنکەی دەنگدان بە مەسرفکردنی بە ملیۆنان دۆلار تەنیا 15997 کەس لە ئەمریکا دەنگیانداوە و لەو نێوەشدا پتر کوردن. سەرەڕای ئەوەی کە زۆر ئاستەنگ و کێشەی ناسنامە و نەبوونی بەڵگەنامەی عێراقی و سیاسەتی هەڵاواردنیش کوردەکانی لە مافی دەنگدان بێبەش کردبوو. حکمت بامەڕنی نوێنەری پارتی دیموکراتی کوردستان لە ئەمریکا پێی وایە دەبێت کورد پاش ئەم هەڵبژاردنە یەک ریزی خۆی بپارێزێ. من خۆم زۆر متەفاعلم، من خۆشبینم ئێمە کۆ جارێکی یەکتر دەگەینەوە. ئێمە بۆ هەموو خەڵک چاسپاندوومانە ئێمە ملەتێکی پێویستمان بە یەکتر هەیە. ئێمە پێویستمان بە هەموو لایەک هەیە کە یەک بین بۆ ئەوەی دەستکەوتی زیاتر بەدەست بێنین. تامان لە هەموو شوێنە اقتصادی سان نابێت، بەڵام من متەفاعلم ئینشاءاللہ کوردەکان یەکتر دەگرن، دەستکەوت زیاتر بەدەست کردێتەوە. ئێمە لاژێر فشارێکی زۆری لە هەموو لایەکەوە، تەنها ئێمە یەکترمان هەیە، کەسی ترمان، هەرکەس بخوێتی ئەبێ ئێمەش بخۆمان بێ، ملەتی کورد بێت بە یەکەوە کار بکەین بۆ ئەوەی بەرەو ڕۆژێکی باشتر بە هەموو گەلی کوردستان. عەبدوڕڕەحمان حەسەن نوێنەری یەکێتی نیشتمانی کوردستان لە ئەمریکا پێی وایە کە کورد بەهۆی خۆخۆریەوە تاکو ئێستا نەیتوانیوە بەشی هەرە زۆری مافەکانی خۆی دەستەبەر بکات. وڵای دیارە، ئێمە ئەوڕۆ لێرە لە بنکەی دەنگدانی لە واشنگتن دیسی وەکو کیانی سیاسی هاتووین لێرە، چاودێرمان هەیە و ئاگامان لە پرۆسەکە هەیە. بەڵام بۆ جاوی پرسیارەکەی تۆ بە تاکید ئێمە کە بەڕاستی کورد نەیتوانیوە هەموو ئامانجەکانی خۆی بپێکێ، ئەوەی کە گرتوونیە لە هەموو شتەکانیدا، لە سیاسەتدا، لە حکوومەتدا، پێویستە لە مەودوا کوردی یەکگرتوو بێ و بەخۆیدا بچێتەوە حیزبە کوردستانەکان، بەڕاستی یەکگرتن سەرکەوتنی هەموو خەلکی کوردستانە. پێویست بە ئاماژەکردنە کە کوردستان تیڤی هەوڵێکی زۆریدا لەگەڵ نوێنەری گۆڕانیش قسە بکات، لێ ئەوان ئامادە نەبوون لەسەر پێویستی یەک ڕیزی لەم قۆناخەدا هیچ لە دوانێک بدەن. لێرە نەکەر نوێنەری حیزب و ڕێکخراوە سیاسیە کوردستانیەکان، بەڵکو چاوەدێرانی کاروباری عێراق و دۆستانی کوردستانیش لەسەر ئەو باوەڕەن کە باش کێبەرکێی شەڕی هەڵبژاردن پێویستە کورد خاوەنی یەک گوتار بێت ڕووبە بەغدا بۆ ئەوەی لانی کەمی مافەکانی خۆی لە چوارچێوەی دەستوری ئەو وڵاتەدا مسۆگەر بکا و بچەسبێنێت. ڕەحیم ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتن.